زیاتر لە 1000 تێرۆریست کوژراون لە وەتای ئۆپەراسیۆنی ئازادکردنی موسڵ دەستی پێکردووە وەک سەرکردە لەشکریەکانی عێراق باسی دەکەن. بەڵام ئەمە بەو مانایە نییە شەڕەکان وەک پێویست بە خێرایی بەڕێوە چوبن. وجود المدنيين بۆنی خەڵکێکی سڤیل بەرەوپێشەوە شوونەکانی زیاتر ئاڵۆز کردووە لەم ئۆپەراسیۆنەی دژی دەوڵەتی ئیسلامیدا. لە سەرەتادا بەرەوپێشەوە شوونەکان خێراتر بوون چونکە ئەو ناوچانەی شەڕیان لێبوون خەڵکی سڤیلی لی نەبوون و ئێستاش لە ناو شارێکدا شەڕ دەکەین زیاتر لە 1,800,000 کەسی تێدایە. لەشکری عێراق گوڕی داوەتەوە خۆی لە دەوروبەری شاری موسڵ هێرشە ئاسمانیەکان بە هەلیکۆپتەر زیادیان کردووە و هێزەکانی دژە تێرۆریش جارێکی تر کەوتوونەتەوە پێشڕەوی و هەروەهاش کەوماڵکردنی ناوچەکانی ئازاد دەکرێن. ئەم شوێنە کۆتایی ناوچەی مەسرەفە، ناوچەی ئەلسوکەریش نزیکە، ناوچەی عەبادیش ئەوەتا لەوێوە لە پشت ئەو تانکەوە. ئێستاش دەستمان کردووە بە کێوماڵکردنی ئەم ناوچەیە. لەگەڵ بەکارهێنانی هێرشە خۆکوژیەکان و تاکتیکی تری وەک لێدانی خەندەق بۆ ئاگرکردنەوە لە ئێستادا وەک سەربازە عێراقیەکان دەڵێن داعش سێرەگرەکانیان بەکاردێنن بۆ خاوکردنەوەی بەرەوپێشچوونەکانی هێزە سەربازیەکان. تێرۆریستانی داعش سێرەگرەکانی لەسەر سەربانی ئەو مزگەوتەی دەکەوێتە دەستەچەپمانەوە و لە بەردەمیشمانەوە دایان ناون. بە پشتیوانی هێزان لەم یەک دوو ڕۆژەی داهاتوودا بەردەوام دەبین لە پێشەڕەویەکانمان. لە زۆرێک لەو ناوچانەی تێرۆریستانی داعش تیایدا دەشکێن گەلێک نیشانەی دڕندایەتی و ڕەفتاری قێزەونی خۆیان لە پاشگێ دەمێنێت. هاوشێوەی ئەم زیندانەی لە شارۆچکەی حەمام عەلیل هەیان بووە. لە دەرەوە لە خانوویەکی چۆڵکراو دەچێت، لە ناوەوەش بەربەریەکی دەوڵەتی ئیسلامی نیشان دەدات. ئێستا خەڵک باز لەوە دەکەن کێ بوون ئەوانەی لەم گرتووخانەیەدا زیندانی دەکران و ئەشکەنجە دەدران و دەشکوژران. ئەوانە چونکە داعش بوون و بەگەش تیرۆریستانە دەچوونەوە و داعش دەویست خەڵک بترسێنێت تا هیچ بەگشدا چوونەوەیەک دژی تیرۆریستان نەکەن. سەدان کەسیان لەگەڵ خێزانەکانیان دەدەهێنا یان ئەوانەی لەگەڵ هێزە ئاسایشەکاندا بوون و دەست بەجێدایان کوشتن. خەڵکی تری سیڤیلیش دەگیران ئەگەر خەڵک یان کەسوکاریان لە دەرەوەی ناوچەکانی داعش هەبووێت. یەکێک لە ئەرکەکانی تری هێزە عێراقیەکان پشکنینی ئەو خەڵکانن کە لە شاری موسڵ و ناوچەکانی دەوروبەریەوە خۆیان دەرباز دەکەن هەر بۆیە پێویستە بلوز و کراسەکانیان هەڵبدەنەوە نەوەکو پشتێنی بۆمبیان لە خۆیان بەستە بێت. التحقق الاجراء الامني همو لێکۆڵینەوەیەکی ئاسایشی دەکەین لەو ناوچانەی ئازاد کراون. زانیاریمان هەن بێ لەو زانیاریانەی خەڵکی تایبەت بۆمان دابین دەکەن. لەلایەن هێزی دژە تیرۆرەوە لێکۆڵینەوەی ورد دەکرێن نەوەک داعش ذکر بێتە ناو خەڵکەوە. داعش ڕێگەی جۆراوجۆری بەکارهێناوە بۆ ڕاکێشانی خەڵک و کردنیان بە ئەندام لەم ڕێکخراوە تێرۆریستیەدا. کوڕەکەم لە چێشتخانەی مزگەوتی باب الهودا کاری دەکرد. داعش مێشتیان شتەوە، دەیویست هاوسەرگیری بکات، بەڵام هیچی نەبوو. کاتەکەش قورس بوو، پارەیاندایە و پەیمانی ژنێنانشیان پێدا. بەیانێک هەستاین دیار نەمابوو پەیوەندی بە داعشەوە کردبوو. لەگەڵ پێشڕەویەکانی لەشکری عێراق بۆ ئازادکردنی موسڵ ڕۆژانە 100 بۆ 150 برینداری ئەم شەڕە دەگەیەندرێنە نەخۆشخانەی فریاکەوتنی ڕۆژاوای هەولێر. لە کاتێکدا ئەم نەخۆشخانەیە تەنها 200 قەرەوێڵەی هەیە وەک پزیشکەکان باسیان کردووە. هەر بریندارێکیش کە چارەسەری بۆ دەکرێت دەبێت بڕۆنە دەرەوەی نەخۆشخانە، بەڵام وەک دەڵێن هیچ جێیەکیان نییە بۆی بچن.